سەر ئەبینی. ئەفەرمێ کتابێکی شاراوە لە دڵی ئینسانا هەیە، لە دڵی ئینسانا. والإثم ما حاك في نفسك وكرهت أن يطلع عليه الناس. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەفەرمێ گوناه ختوکەی ناخی تۆ ئەدا، پێت ناخۆشە لای خەڵک دەرکەوێ. یعنی کەسێک ئەگەر زۆر زۆر خراپەکار بێ، مهما كان خراپەکارەکەی لە پلەیەکی زۆر گەورە، زۆر بەلایەوە ناڕەحەتە. یانی تەسەور کە جاری وا هەیە ئینسان بە ئاشکرا دزی ئەکا، بەس ئەگەر پێ بوتێ دز زۆر پێ ناڕەحەتە بێ، چونکە ئیثمێکە ما حاک فی نفسک و کریهت ان یطلع علیه الناس. ئەلەویا سبحان اللە ئەم ئەسڕارەی دڵی تۆ هەر هەمووی کەشفە بێ لە کاتی مردنا لە پێش چاوە بە چاوی سەری خۆت ئەیبینی. دەی هەرچی ئەو ئەعمالانەی کە تۆ هەتە لێرە لە ناو ئەو دڵەتا، ئەو شتانەی کە مەشغوڵی کردووی لە ناو ئەو دڵەتا و شتەکانی لە بیر بردوویتەوە، بەخوا لەوێ چاوت ئەکرێتەوە کە لێرە بڕای هەموو کردەوەکانە بە ئاشکرا یەنە پێش چاوت، بەخوا هەر سەیئەیەک کردبێتێ ئیلا حەسرەت و نەدامەتی بۆ ئەڕێژی، هاوارێ لێ هەڵەسێ، حەز ئەکەی، تەمەنا ئەکەی، تەبعەن حەسرەت هەڵکێشان و ناڕەحەت بوونی دەروون هەندێ جار لە لاشە ناڕەحەتترە. غەزالی ئەفەرمێ حەز ئەکا بیخەنە ناو ئاگرەوە بەس لەو نەدامەت و ناڕەحەتیە ڕزگاری بێ. بۆیە جاری وا هەیە تەلەبەیەک کە چاوەڕێ ئەکا مناڵەکەی یا مامۆساکەی با بڵێن تەلەبەیەک چاوەڕێ ئەکا مامۆساکەی عقوبەیەکی بدا، بڕوا کە چاوەڕوانیەکە لە عقوبەکە ناڕەحەتترە. بە بیرمە مناڵ بووم جارێک یەکێ لە مامۆساکانم وتی لای باوکت شکاتێ ئەکەم. بڕوا ئەکەن ئەو شەوە حەتا بەیانی خەوم لێ نەکەوت. خۆزگە هەر زوو هات بە باوکمی ئەوت کە باوکم وت، چونکە باوکم هیچ قسەی نەکرد. یعنی تەسەوەر کە حەتا بەیانی من خەوم لێ نەکەوت. بۆ؟ چونکە لەو حاڵەتی ئەفەرمێ سبحان اللە ناو قەبرە ئەلەو حاڵەتای ئەفەرمێ حەز ئەکات ئەم کەسە زوو نەجاتی بێ بەس بچێتە ناو ئاگریش عقوبەی بدرێ، بەس لەم حەسرەت و لەم دڵەڕاوکێیە نەجاتی بێ لە ناو گۆڕەکەیە.